دەگێڕنە و ڕۆژێک کابرایەک کامیشە هەژار و فەقیر بوو بەردەوام داوای لە خودا دەکرد کە پەروەردگار نیعمەت و ڕزقێکی بەسەردا بەبارێنێ نسیبی بکات بۆیە بەردەوام ئەم دوعای دەکرد و دەپارەوە تا پەروەردگار نیعمەت و ڕزقی خۆی نسیب بکات هەر بۆیە خەوی بینی و لە خەویدا پێیان وت بڕۆ فڵان شوێن و تیر و کەوانێک بگرە بەدەستەوە و تیرەکەت لە کەوان دەرچوو ئەوە بزانە ئەو شوێنە گەنجینەیەکە و لەو شوێنەدا دەتوانی ئەو گەنجینەیە بدۆزیتەوە کەواتە ئەو گەنجینەیە نسیبی نیعمەت و خواناسینی تۆی تێدایە بۆیە کابرا هەر زوو کە خەبەری بوویەوە بەیانی زوو بۆ ئەوەی کەس ئاگاداری ئەم نهێنی و ڕازە نەبێ چوویە دەرەوەی شار و تیر و کەوانی لەگەڵ خۆی برد و بەردەوام ئەم کابرا تیر و کەوانی هەتا دەتوانی ڕادەکێشا و بۆ دوور هەڵی دەدا و تیرەکەی لە هەر کوێدەیدا بە عەرزدا دەچوو ئەو شوێنەی هەڵدەکەنی هەڵدەکەنی بەڵام دەیبینی هیچ گەنجینێکی تیا نیە جارێکی تر دەهاتەوە هەمان شوێن و تیر و کەوانی بەدەستەوە گرت و هەتا دەیتوانی تیرەکەی دەکێشا و زیاتر و زیاتر دەیکێشا جار لە دوای جار و تیریش تا دەیتوانی بۆ دوور دەڕۆی و جارێکی تر دەچوو ئەو جێگەیەشی هەڵدەکەنی و بەڵام هیچ گەنجینێکی نەدەدۆزیەوە تاوای لێهات خەڵک بەم جێگا و بەم دەشت و دەرەیان زانی کە هەمووی هەڵکەنراوە بۆیە پادشایان لێ ئاگادار کردەوە و گوتیان کابرایەک تەواوی دەر و دەشت و ئەم خاکەی هەڵکەنیوە دیارە بە شوێن گەنجینەیەکدا دەگەڕێ هەر بۆیە پادشا کابرای بانگ کرد و پێیوت چ نهێنیەک لەم کارەی تۆدایە بۆچی ئەم زەویە بەم شێوازە هەڵدەکەنی کابراش بە ناچاری ڕازەکەی گوت و گوتی ئەی پادشا من لە خەوم دابینیومە کە دەبێت تیر و کەوانێک بەو شێوازە هەڵبدەم و لە هەر کوێدای بەعرزدا گەنجینەکە لەوێ پادشاش کە ئەهلی تەمع و چاو چنۆکی و دنیا پەرستی بوو جارێکی تر تەواوی سەربازەکانی خۆی خستە خزمەتی ئەم کارە و ڕۆشنە تەواوی دەشت و دەر و زەویەکانیان هەڵکەند و جار بۆ جار تیریان هەڵدەدا و هەر تیر لە کوێ دەکەوت لەچوون ئەو جێگەیان هەڵدەکەن بەڵام گەنجینەیەک نەبوو وە گەنجینەیەکیان بۆ نەدۆزرایەوە تا جارێکی تر هاتنە خەوی کابرا و پێیان وت ئەی کابرا ئێمە بە تۆمان نەوت کە تیرەکەت زۆر ڕاپێشی و کێشی بکەیت و بۆ دوور هەڵی بدەیت بەڵکو ئێمە مەبەستمانەوە بوو تیرەکەت تەنها و تەنها لە شوێنی خۆیدا لە نێو کەوانەکەدا دای لە هەر شوێنێکی زەویەکە ئەوە ئەوێ هەڵبکەن و گەنجینەی دایە کاتێک کابرا خەبەری بوویە و چوویە ئەو شوێنە و تەنها و تەنها تیرەکەی خستۆتە نێو کەوانەکەی و هەر ئیتر کێشی نەکرد ڕای نەکێشا لە هەر کوێدای بە زەویدا لەوێدا تەماشای کرد گەنجینەکە لەوێدایە عبرەت و پەندی پشتەوەی ئەم داستانە عیرفانی ئەوەیە کە بەڕاستی ئەو گەنجینەیە لە نێو خودی خۆمانە لە نێو جیهانی دەرەوە نیە وریابە ئەو ناسینی پەروەردگارە ئەو یەکتا پەرستی پەروەردگار ئەو حزورە ئەو ئامادەیە لە هیچ شتێکی دیکەدا نیە بۆی مەگەڕێ لەم جیهانەی دەرەوەدا وریابە هەمیشە لە نێو خودی خۆتایە بەردەوام وەکو حافظ ئەڵێ ساڵ هاست دل تەلەبی جامی جەم ئەزمامی کرد ئەنچە خود داشت زبیگانە تەمەنامی کرد